گردبوونەوەی مامۆستایان و فەرمانبەرانی زانکۆی سۆرانە بۆ پشتگیری لە کوردانی ڕۆژئاوا، داوای ڕاگرتنی خوێنڕشتنی گەلی کورد لە ڕۆژئاوا دەکەن. ئامانج لەم گردبوونەوە ئەوەیە کە دەمانەوێت بە هەموو دنیا بڵێین ئێمە کورد یەک پارچەین، ئێمە داگیرکاری قبوڵ ناکەین، ئێمە لەگەڵ مافی مرۆڤین، ئێمە لەگەڵ ئەوەین کە ئێمەش وەکو خەڵکانی هەموو جیهان بە ئازادی بژین، بە مافە مافەکانی خۆمان بگەین و تەعەدا قبوڵ ناکەین. دەمانەوێت وەکو هەموو خەڵکی دیکە ئاست کە چۆن هەموو خەڵک بە ئاسایی دەژی ئێمەش بە ئاسایی و لە ئەمن و ئەمان بژین. پسپۆرانی سیاسی دەڵێن گەرچی کاری نەتەوەیەکگرتووەکان ئەوەیە ڕێگری بکات لە دەستدرێژیکردنە سەر مافی گەلان و ئەرکی پاراستنی مافەکانی مرۆڤە، بەڵام لەم شەڕەدا دەستەوەسانە و هیچ کاردانەوەیەکی نییە لە بەرامبەر ئەو ستەمەی لە گەلی کورد دەکرێ و ئەوەی ئێستا ئەنجام دەدرێت پێچەوانەی یاسا نێودەوڵەتییەکان و پشتگوێخستنی مافی مرۆڤە. هیوادارین کورد یەکگرتوو بێتن، ئەگەر یەکگرتوو بین ئاوامان بەسەر نەدەهات، هەموو هۆکاری ئەوەی کە ئێمە جیا بووین ئاوامان بەسەر هات. ئەگەر ئینسان ورد بیتەوە هەر لە قسەی تڕەمپ دەڵێ من هیچ حسابێک بۆ یاسا نێودەوڵەتیەکان و یاسای مرۆڤ یاسای مرۆڤایەتی ناکەم، من ئەخلاقی خۆم چیم پێ بلێ هەر ئەوە جێبەجێ ئەکەم. بەداخەوە کە هیچ یاسایەک بوونی نییە، کە هیچ حسابێکیش نە بۆ نەتەوە یەکگرتووەکان نە بۆ یاسا ناکرێتن لەلایەن وڵاتانی زلهێزەوە. بەداخەوە مافی مرۆڤ کە باسی لێ دەکرێت لە ئێستادا تەنیا بۆ ئەوانەیە کە دەتوانن ئەو مافانە بەدەست بێنن و بەرگری لێ بکەن، چونکە بینیومانە هەتا ئێستا نەتەوە یەکگرتووەکان لە بەرامبەر زلهێزەکان، لە بەرامبەر ئەو بەرژەوەندیانەی کە زلهێزەکان دەیانخوازی، نەیتوانیوە هیچ هەنگاوەک بنێ، لە کاتێکدا دەسەڵاتی نەتەوە یەکگرتووەکانە لە ئێستادا تەداخول بکا، ڕێگری بکا لەو جینۆسایدەی کە تەنیا لەبەرئەوەی کوردین ڕووبەڕووی دەبینەوە. هەر لە دەوڵەتەکەی قازییەوە بگرە تا ئەمڕۆ گەلی کورد لە هەر پارچەیەکی کوردستان قەوارەیەکی پێکەوە نابێ، گەلەکۆمەی لێکراوە و نەیانهێشتووە ببن بە خاوەن ماف و دەوڵەتی سەربەخۆ. هۆکاری سەرەکیش یەکنەخستنی نێوخۆی ماڵی کوردە، هەر بۆیە کاتی ئەوە هاتووە گەلی کورد یەکگرتوو بێ و حیزب و لایەنە سیاسییەکان بەرژەوەندیی تەسکی حیزبی لە پێناو پاراستن و سەربەخۆبوونی نەتەوەیەک وەلانێن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.